وەکو پارێزگای سلێمانی ناو قایمقامێتی بڵێم سنووری پارێزگای سلێمانی شەش بەنزیخانەیە، سێ بەنزیخانە تەکسیە، مژدە برایەتی هەمیشەیی لەگەڵ هەڵەبجە تانجەرەوە. سیانەکەی کەشمان خصوصیە، دانەیەکیان بۆ ژنانەکانی گۆرانە، دوانیشمان هەیە بۆ هەر خصوصی ئەتیادی بەزە ئەوانی ژماری جووتن لە شاوان و لە بەکرەجۆ. بۆ پاسیش بۆ هێڵی پاسی ژەمانە تاسوجە. بەنزینمان بۆ هاتووە لە حکوومەتی عێراقیەوە لیترەکەی 5500 دە لیترە، ئێتر هەموو شۆفێرێک 45 لیتری ئەمڕۆ سەرەی جووتە، بەیانی سەرەی تاکە. لەگەر حکوومەتی عێراقی بۆ ما بنێرێ، ئەمە بەردەوامی بێ و کاریگەریش هەیە لەسەر بازار و لەسەر دابەزاندنی نرخی بەنزین. ئینشاءەڵە بەنزینەکە هاتووە سەمپڵی لێوەرەگرین، ئۆکتان شتمان بۆ کرد. ئێستا ئەم بەنزینەی ئەمڕۆ لێرە فەحسمان کردووە، ئۆکتانەکەی 94 کە سافێشی باشی هەیە و زۆر کواللییتەکەی باشە، لەوانەیە بڵێم وەکوم حەسەنەکەش دەرەچێتەوە. دوای کەچێتە خەزانیشەوە لە عدادەکەی خۆشیانەوە سمپلی کە جارێک وەرەگرین و فەحسیەکەینەوە.